مەبەستمە گەر تێگەیشتنەکەمان هەبێ بۆ کەیسی ژینگە دۆزی ژینگە و سروشت و ئەوانە ینی شتێک نییە ئێمە زۆری لێ بکەین پێویستمان ینی ژینگە ئاو باڵندە ئەمانە سەرچاوەی ژیانی ئەمن سەرچاوەی معریفی ئێمن سەرچاوەی باڵانسکردنەوەی باری سایکۆلۆژی ئەمن من بیرمە خانووەکەمان ئەنواع مانگای تیا بوو بزنی تیا بوو قەلی تیا بوو مریشکی تیا بوو چەندین جار بیرمە دایکم هۆرەی بۆ مانگاکانی کردووە وتومەوە بۆ تێتی شیری زیاترە مەبەست بێ مرۆڤێک لە خانووی گڵە پەیوەندی لەگەڵ ژینگەشا هەبوو بەس ئێستا سیوامان هاتووە یان یەک کوت لە کۆنکرێت لوتی بە لوتی مرۆڤی مرۆڤ تەقە ئیتر خۆتۆ ئەمە سایکۆلۆژیایەکێوێ تووشی بەرکەوتن و شەڕ و ئەوە نەبی.